دەکەین بە بزانین لە چاوی کۆمەڵناسیەوە لێک دانەوەکان چین بۆ بابەتی چاولێکەری بە میوانداری سوورێنەکرم سەرۆکی بەشی کۆمەڵناسی لە زانکۆی لوبنانی فەرەنسی تاوتوێن بابەتەکەین. مۆسا سوورێن سڵاوت لێبێ. دەمەوێت دەستپێک باس لە ڕوانینێکی کۆمەڵناسییانە بکەین بۆ بابەتی چاولێکەری لە چاوی کۆمەڵناسیەوە. چاولێکەری چییە و بەچی دەوترێت چاولێکەری؟ بەیانیتان باش. دیارە چاولێگەری یەکێکە لە دیاردە کۆمەڵایەتیەکان کە ئێمە لە ناو کۆمەڵناسیە جەختی لەسەرەکەینەوە و باسی ئەەکەین. خاڵی یەکەم ئەوەیە کە چاولێگەری یەکێکە لەو کارانەی کە ڕفتار ئیکاوە لە تەنها لە ناو دیعنی مرۆڤ ئیکاوە تەنها لە ناو مرۆڤی شانیە لە ناو ئاژەڵەکانی شا هەیە کەواتە ڕفتارێکی هەمیشەیە لە ناو مرۆڤ هەیە و بەردەوامی هەیە بە پێی کات و سەردەم و شوێن بەڵام جۆرەکەی ئەگۆڕێت. خاڵی دووەم ئەوەیە بە پێی سیستەمە سیاسیەکان و دۆخی ئابووری و شێوازی ژیانی کۆمەلگا جۆری چاولێگەریش ئەگۆڕێت. بۆ نمونە لە ناو سیستەمێکی سەرمایەداریە کار لەسەر ئەوە کرێت بودجەیەکی زەبەلە ئەختەرخانەکرێت بۆ چاولێگەری و هەمیشە ئەم چاولێگەری هەوڵ ئەدرێت لە شێوەیەکی مۆدەیە پەخش بکرێت. هەمووان بیرمان نەچێت کە ڕیکلام شکارێکی سەرەکیە و هەوڵدانێکە بۆ ئەوەی تاکەکان وەکو یەک بپۆشن بیر بکەنەوە و تەمسیلێکە بۆ هێن کە کەسێک بەرهەمێکی ئابووری بەرهەم هێناوە و بەکاری هێناوە بۆ ئەوەی کە هەوڵ ئەدات بەرامبەریشی بەکاری بهێنێت. خاڵێکی تر ئەوەیە لاساییکردنەوە ئێمە ئەتوانین بڵین بە جۆرێکە لە خۆڕەتکردنەوە چونکە تاک ئەیەوێت وەکو بەرامبەری بیر بکاتەوە بپۆشێ لێکدانەوەی هەبێت. و هەتا هەنێک تیۆری کۆمەڵناسی ئەڵێن چاولێگەری یان لاساییکردنەوە بریتیە لە خۆکوشتنێکی تیۆری چکە تۆ بیرکردنەوەی تایبەت بە خۆتت نابێت، لێکدانەوەی تایبەت بە خۆتت نابێت، هەستی تایبەتت بە خۆت نابێت و مەجای بیرکردنەوەی تاک کەم ئەکاتەوە و مەجای ئەزمونگەری تاک کەم ئەکاتەوە. ئێمە ئەتوانین بڵین چاولێگەری ئەگەر زۆر تۆخ بێتەوە ئەبێتە جۆرێک لە کولتور چونکە ئەگەر هەمووان وەکو یەک بیر بکەنەوە ئەمە یەکێکە لە سیفەتەکانی نەریت و یەکێکە لە سیفەتەکانی کەلتور و خاڵێکی تر ئەتوانین بڵین چاولێگەری یان لاساییکردنەوە بریتیە لە خۆڕەتکردنەوە چونکە تاک هەمیشە هیچی خۆی بەدڵ نابێت هەسوکەوتی بیرکردنەوە و لێکدانەوەی خۆی بەدڵ نابێت دەیەوێت وەکو بەرامبەری بێت. بابەتی چاولێگەری بابەتێکی زۆر قوڵە. ئەتوانێت تۆ بە لێکدانەوەیکی هونەری فەلسەفی کۆمەڵناسی ئاینی لێکدانەوەی بۆ بکەیت. بۆ نمونە هەنێک لە ئاینەکان بابەتێکیان تەرخان کردووە بۆ مۆزوعی چاولێگەری هەتا لە هەنێک دینە حرامیان کردووە و وەکو کەسێکی تر وەکو دینێکی تر وەکو کەلتورێکی تر بپۆشین و حرامیان کردووە یان بناڕەوا سەیریان کردووە کە ڕەگەزێک بە ڕەگەزێکی تر تەمەنێک بە تەمەنێکی تر خۆی بچوێنێ. بەڵە، زۆر باشە. مامسا سوورێن بەڕێز ئاماژەت بۆ کرد کە جۆرێکە لە خۆڕەتکردنەوە چاولێکەری. بەڵام قسەیەکی دیکەش هەیە لە پاڵیدا ئەوەیە کە بڕوا بخۆبوون بە سیفەتە شەخسیەکان ڕەنگە پەیوەندیدار نەبێ بەوەی کە ئێمە شتێکی باشە لە کەسێکی بەرامبەرمان یاخود لە کولتورێکی دیکەدا دەبینین و ڕاستەوخۆ دەهێنین لەناو کولتورەکەی خۆمانیان دەهێنین لەناو کەسایەتی خۆمانەوە. لەناو چاولێکەری خۆیدا جۆری باش و خراپی هەیە یاخود دەکرێت هەمووی خۆڕەتکردنەوە بێ؟ بەتەکید ئێمە چەمکێک هەیە بەداخەوە بە هەڵە هاتووتە ناو ئێمە کە ئەڵێین هەنێک چاولێگەری هەیە باشە هەنێک چاولێگەری هەیە هەڵەیە. ئێمە بە پێی کۆمەڵناسی پەروەردە جیایە لەگەڵ چاولێگەری. پەروەردە چەندین لقی هەیە کە ئەوە لە ناو کۆمەڵناسی پەروەردەیە ئێمە ئەیخوێنین. بەڵام چاولێگەری بە گشتی بە پوختی کارێکی خراپە و کارێکی باش نییە بۆ یەکەم متوانە بەخۆبوونی تاک لاواز دەکات و هەمیشە تاکێکی دوودڵ دروست دەکات. ئەوێت وەکو بەرامبەری بێت هەمیشە ئەترسێت ئایا توانیوێتی وەکو بەرامبەری بێت یان نە. ئەوێت وەکو بەرامبەری بیر بکاتەوە. بۆ نمونە لەناو من لە خاڵی یەکەمە باسم کردووتم بە پێی جۆری سیستەمی سیاسی و ئابووری و دۆخی کۆمەلگا ئەگۆڕێت. ئەو سیستەمە سیاسیانەی کە باوەڕێن بە دیموکراتی و تاگەرایی نییە هەمیشە هەوڵ ئەدەن کە سنتەریزم لەناو خێزانە دروست بکەن و ئەگەر باوکەکە چۆن بیری کردەوە ئەبێت مناڵەکانیشی بۆ جۆرە بیر بکاتەوە. سەر بەکان پارتی سیاسی بوو ئەوێت مناڵەکانیشی سەر بۆ پارتە سیاسی بێت. ئەمە بابەتێکی زۆر ئەخایەنێت و تاک گەرایی لەناو چاولێگەریە
كذبه چونکه هميشه اينوي تاكاكان وكو يك بير بكن وكو يك هول بدن و موده موده اتوين بين يك كال جور سريكاني شاولي غري و بو نمونه يك لو بابتاني كه است زور هي موضوعي كمالياته و موضوعي تجميلاته زورك لتاكاكان پاری کی زور ترخانه کن بو اوی رنگ رخساریان بو اوی حاصل کوتیان ل برانبرکان بچید و بیش من نسی زور گرفتی کمالیاتی درست کرد. بو نمونه هنگ گنج من که روش بو اروپا تنها مثلا که چاو لگری بو اگینا اوشتی که روش بو ل اروپا لی ردسی اکو و موضوع خیانتی حاصلگیری و موضوع طلاق و زور گرفتی کمالیاتی هی ل ناو کمالیکه منه به هوی چاو لگری او هی. بله. خالق هی که لناو کاملا سعی ام اخوانیت بریتیا ل سایکوپات. بله. تاکی که دو کسایتی درست کرد. دیت ناو ام گروپا، وکو ام گروپا بیره کاتوا و تیروانی نخوی و حسکوت خوی لیک دانوی خوی اخاتر رو. کاتگه چت ناو ام گروپایتر، وکو ام تاکا، وکو ام گروپای ایرا و بیره کاتوا. تو دوازده نزنی ام تاکا کمیانه. که واتا تاکی که دو کسایتی، تاکی که دو کردوی کسایتی که پیالن دوالیزم درست کرد. و هنگ گرفتی کمالیاتی هست. هنگ باوری هنگ نخوشی درونی وای. که بونم نه سایکوسوماتیک یکی از نخوشی که هوکارکانی سایکوسوماتیک بریتیه ل چاولیگری. که اما سایکوسوماتیک چیه؟ نخوشی که جستهایی که باوری دخی کمالیاتی رو درست بر. امتاکه نظری که خویتی آیان خالقیه. دو اجل ترسای ل دلاراوکیه که ناتوانید وکو خوبه ناتوانید وکو تاکنی تری کامل قبل. بله ما مصاوت دتوانیم بلاین کسایتی یا خود سایکولوژی کسی چاوله کرد همیشه کسایتی کی شپرز و برآب خون نبود. بدونیایی و من بازم کرد همیشه او تاکنه باورم بخوانیه و از دور لحصانگاندن اترسن لحصانگاندنی برانبریان اترسن آیاتوانی و تیوکو برانبری بدیانه آیاتوانی و تی استایل جلوبرگی مالی، رفتاری، سیاری، برنامه وکو خلقی بدیان نه. لحاظ سنجادن زور ترسن. ولی ناو هنره، ناو کاملا نسی هنره. اما الان اگر تاکان همیشه چاولگریان کرد، کوته هیچ دهنانی کن نکردو. تو وقت ما مصاحق ابد هول بدی وکو خود بی، بیکرد نواد رفتار لیک دانواد. بیجرگ وق بیجرگ، اکتریگ وق اکتریگ. وق خوی بی، نگ هول بداد وکو برانبرکی بی. چون اگر انشتاین خسی که هی که اتیت ناو قلبی کاملا نسیه و علی تو اگر حلاد نکرد کوانتا دهنانت نکرد دوا تو اگر حلاد نکرد کوانتا همیشه ل چاویگریا وی تو نتوانی و دهنانت بکید. بله باشه ما مسابقه گریپ سواری که جناب اگر خنوی کی کاملا سیانه با امسالانی دوایی کاملگی کردی بکرد دتوان ری بولترد کاملگی کردی کاملگی کی چاوله کری یا خود به اندازه گلیه کن لواه ک چاوله کری زیادیان کرد و ایو خنوی تن چی بوم باب. بپی کاملا سی اما نتونی بلن ام کاملگا تواید چاوله کری یان نه. دیار دی چاولگری دیار دی که جهانیه ولی توانی مروفعتیه حیا اما اگر بمان هستی پی بکن یا نه بما بس بیان بیان بس روزانه اما چاولگریه اجیم بلام بپی دوخی کوملگا که وگه اوی تورست نسیلین باسی اکاد لناو کوملگای شهری ولو کوملگایی که پلانی گشو پیدانی تیانیه ولو پلان لو کوملگایی که بخیرائی اکرینه و ولو کوملگایی که سود لتاککانی توانکانی تاکور نگیره و دیار دی چاولگری زیاتره. لو رنگه و اما اتوانین بلین کاملگی کردی بر رجه یکی زیاتر چاولگری تیایه. و همیشه او کاملگیانی که به شوه یکی فقط سیستمی سرمایه داریان تیایه چاولگریان زیاتر تیایه. بو نمونه اما لسالان رابردو تاککان و خزانکان داحت یکی باشین همو بلان با هی چاولگری و نه انتوانی سود لعبوری خواهن ور بگرن همیشه لگورینی مال و کرستی کارست مالکان و خانو سعرو آمانه ابو نه نتوانی نه نزنی سول پارکان و بگو و پاشکه و چی بکن به هیچ اولیگری و تندین گرفت لکمالگر دروز بود ناو خزانه کن دروز بود ناو جانی تاک کنی شد دروز بود. بله باشه ما مسا اما پرسیاری که دیگه هنده پیش او جوی که کی زورترین چاولیکری دکه او بود چی اکه کنی پیش چاولیکری چی بون و اوکراین و کمالاتیه یا خود زور بونی ام شورلا چاولیکریه و کارکی بود چیه گرته؟
یکم پرسید چی کرد؟ اما بپی تمانکانی جوری چاولگری اگارید بانم اونم منال کاتی که لناو خیزانه کاتی لباقسی سوانه چاولگری گورکی اکا و گوی گابریل تادی فرانسی باسی اکا دوای او که اچیت قناغی هر زکاری و هول ادات چاولگری لکسا بناو بانگکان جا یاریزانه اکتره گورانی بیجا بیجره ایو چاولگری آن بکرد کاتی که اچیتا قناغی که گورت روا موضوعی چاولگری که اگارید کچکان هول ادن کچه که برانبری هم بچن که سرجی رایش کشه کورکان هول ادن که لکورکی تر بچن که زیادتر بچاو للاین رگزی برانبر و که للاین کچه و قبول کراو ترا کاتی که اچه تنو تمنه که پیریه و پیرکان هول ادن چاولگری او نریته بکن و زورش او نریته بکن که لکوملگای بلاو و هول ادن هست اکن عیبان زیادتری تسر هست اکن حسنگاندنی که زیادتر چاوی که زیادتری هنده سر بوی بریار ادن و فرمان ادن که گنجکان لمن بچن که واتا پیرکان فرمان ادرید که گنجکان لمن بچن بوی زور جار تشنوج دروس ابیر نیوان گنجکانو پیرکان اما یک هکارکان چی؟ هکارکان ایما نتوانیم دزنشانی بکنیم یک دو سه اما هکارکانه چکه اما بابتی که فلسفی زور خوله کاتی اوید ایما لبرنامه یکی 20 دقیقی 25 دقیقی نتوانیم چکه ایما لناو کومنلانسیه اکرید دکتورا لناو چاولگریه بخویندرید اکرید چند ساله که خویندنه باز بکرید موضوعی چاولگری اگر یعن نبید بازی بکرید یعن ابید هموی باز بکرید که اما لیره پیموه ایما کاتی او من نیه بله باشه ما مصابلام لناو هکارکان بو خوی دا باس لجوریگ لکرانوی کمالگا باروی لتکنولوژیا تورا کمالایتی کن دکرد دمی برای زماجو بو که ام کرانویا تا چند کاریگری انها بو لسر زوربونی چاولی کری یا خود بله. اوی که لتورا کمالایتی کن عدد دین رید کاریگری ان تا چند هبو لسر اوی که بله. کسیک کسیتی که دیکه بنمونه خوی بزنی و همیشه اول بدادی و که اوه بید بله. بدنیایی و بپی سیستم سیاسی کنی، بپی سیستمی آبوري کمالگا، بپی گرانی کمالگا، اما گرانی که معنی پی اوتی rapid change یعنی sudden change. لام که اتیا تاک کن، وگوی درکهایم باسی، اگه توشی آنومیه بن، اما آنومیه چیه؟ جوری که سرکی چاولیگریه که تاک کن نزن کسایتی خوان چونه و نزن بیکردنوی خوان چونه همیشه ل پروسه کی چاولیگری، رفتاری کی چاولیگریان. که واتا گرانی کمالایتی خیره هکاره که سرکی چاولگریه دو او امرازانی که دین نو کمالگا بونمونه که تک سیستمی سرمانه داری دیت نو کمالگا چندین امراز لگه خواه اهیند اینستایا، واتس اپا، فیسبوکا نازن چین امانه همویان ابه ایما با عقل کی وریایی و لگدانه و بو امرازانه بکن سرمانه داری چون ایو بیت نو کمالگا با های رکلام و با های امرازکانی تور کمالایتی کن و با های ماده و با های مادگرایی و با های زور گورینی سیستمی که سیاسی سوسیالیستی و سرمایه داری دیت نو کمالگا و به دلنیایی و تور کمالایتی کن یک یکن لحکارکانی حکار زور سرکی کنی چاولیگری که تاککان همیشه حول ادن او رخصاره بن او جو بیرکرنو بن او مدرن که لناو کمالگاه قبول کرده و بزرگ ل مدرن خرایوت رو. بله ما مثلا نیویشان دولت پاش امانه میڈیا و کسایتی از اربان و بانگ کن تاچن کاریگریان هر سر بابتی چه ولی کرد. بله پرسیاری که جوانه است که امل ناو درونزانی هر زکاره اما اخوان ریت و یکی از صفتکانی هر زکار اویا همیشه سرسامه با هنرمند، سرسامه با بیژر، سرسامه با کسایتی که سیاسی چون که ایوید خوی بدوزه توا، چون که ایوید کسایتی که خوی دروز بکن بله ام جور چاولگریه بیمان نچید که کمپانیا کن پاره که زور ترخان اکن با بیژر کن به طبیعتی لناو دراما کنه همیشه هول ادرید که اکترکان جور برهم یک بکار بهینن جور ستایل یک بکار بهینن که سرنجی هرزکارکان را بکشید و سرنجی خلکان یکی تر را بکشید و اوی لو جور رفتاره بکن میدیاش
که باعث کرد به همو جوره کنی و حتی او کوچیاتر فکس بخنه سر بابتیک زیاتر چاولگری لناو کمالگیا درست اکات که وقتا میڈیا هکاری کی سرکی چاولگریه و اما لدنوزانی علیم به مروری زمان اوشتی که زور جختی لی اکریتا و تاکه کن سب کنشسلی یعنی ببی آگایی بیری لی بو جوره رفتار اکن و بو جوره دا پوشن که دواجار اما دبیتا بیکرنه و بدلنیایی و کسایت یکن بیجرکن هنرمندکان، یاریزانکان، و راگاندن، و سوشیال میدیا، و گورانی خیره کمالایتی، و کارکردنی سیستمی سیاسی لسر چاولیگری همو امانه کاریگری ابد لسر بلاوبونوی و زوربونی اندازه چاولیگری لکمالگه. زور باشه. ما موسا اگر قصیق لسر در انجام یا خود لیکو تکانی چاولی کریب کین لسر هم تاگ هم کاملگا بشوی کی گشتی و کل سر تاشا اما جنبه کرنگا خوانوی کی دست جمعی هبت با بابتی چاولی کری اوی که هندگ بابتی چاولی کری بخرابه نبینن و بتابتیج لو بابتانه که با خویان تاگ خویان بباشی دزانن و بشگل کرانوی دزانن برویش تباشه کنده و به حتنا نو دنیای مدرنی تبگن. برستان به تنوایه که ام بابتا و که خوی و گیره و؟ لیکرش، بله وکو اوی برست باسد کرد جوانا لیکو لسر استی تاک یکم تاکی که سایکوپات هند یک جار درست به بله هند یک جار توشی نخوشی سایکوسوماتیک ابه تاکی که هند یک جار دوالیزم درست کرد تاکی یک درست کرد که مطمئنه به خوبونی لوازه کرد حالا تاکید دوست که لحاظ سنجاندنی برانبری اترسید و همیشه تا هنگ جار تاکه کن پاره به فیرو آدن همیشه تاکه کن هول آدن کبیل تجمیلات و جوانکاری بکنوا اما همه لسر شنوار لسر جیانی تاک و جوره که وقایعی که تورستن سیلینو بیارجه باسی اکات جوره که لخوکش نی تیوری و رباتی که کمالعاتی دوست که و خورت تاکید دوست که همیشه خوی ردکات و لذور بوده و همیشه تاکن ل دهن و جورج ل کم دیده گرفتیم یعنی کم ترکدنی دهنان درست کرد لطوانی تاکن و زور جوری اگر مسئله بابتی کاملا دروزانی زور زوره اوی که شنوار لسر جیانی تاک درست کرد لسر جیانی کاملا چی درست کرد لاستی کاملا عادی وقت باس میکرد مجالی تاگرایی کم کاتوا، مجالی بیکردنوی تاگ تسک کاتوا و آو سیستم سیاسی اینه که ل توانکانی تاگ اترسن همیشه هول ادن لاسای کردنوی ل ناو کمالگاه ضرب بکن و باوک چونی بیکردنوی سرکرده رئیس آشنا چونی بیکردنوی عباد آمانی جوابی بکن و که امت دوچر مجالی گرانی سیاسی ل کمالگاه کم کاتوا و خاله کیتر آواه که زور جوره گرفتی کمالعاتی زیاده کرد. بونمونه خوکشتن، کوچی گنجان بو اروپا، طلاق، خیانتی هاوسرگیری، اما نه همونی لکمالگاه زیاده کرد. و خاله کیتر آواه که همیشه گندی کن هول آدم به شهری کن بچن و شهری کن هول آدم ل او کسانه بچن که زور قبول کراو، زور پسند کراون. یعنی ل گرفتی که کمالعاتی جوره که لکمالگاه ابد توی جنوبی لسر بکرد و با خال و دخال اما ناتو این به تعریف فوکسی بخیر لسر بلین اما لیک و تکانو در انجام کنی چاولگریه. بله باشه برستن اما جتان باور کرد که دشت چاولگری حتی هنریش چاولگری کی باج نبی به نتیجه ولم لنه و انده چاولکری که کنو دبره به چاولکری علمی یا خود زنستی و تیبتی بو گنج او هم چاولکری چانه بینه از این چونه چاولگری کاته که الان اگر تو به تاوی چاولگری کرد به دهه نمید نکرد و اتوانی سود لطوانه کن دو شد هی ایمه بداخل و تکل یکی سودوار گرتن لازمونی برانبر بله جوری که تو اتوانی سود لازمونه که ور بگرید بلان لناو اوی اتوانه خود ازمونی خود بهره خود بکار بهینی که اما جای لگل چاولگری که چاولگری بریتیه لکوپی بونی برانبر که اما جواز ل سودوار گرفتن اما میتودی از من گریمان هست جواز ل ایمیتیشن ایمی اکسپریانس جواز ل ایمیتیشن سودوار گرفتن ل از منی برانبر و بکارهنانی از منی برانبر
و سودوەگرتن لە ئەزموونی خۆت و تێکەڵکردنی ئەزموونەکان کە ئەمەشتێکی زۆر باشە لە ناو هونەرە لە ناو ڕاگەیاندنە لە ناو سیاسەتە ئەتوانین بەکاری بهێنین بەڵام کۆپی بوونی بەرامبەر ئەمە کارێکی غەڵەتە و کارێکە ئێمە بە هەمیشە بە شێوەیەکی نێگەتیڤ لێکدانەوەی بووکەین بەڵە لەسەر ئاستە کۆمەڵایەتیەکە کێشەکانی خێزان بە گوێرەی سپۆڕێکەی جۆناتان کە کۆمەڵناسن تا چەند کێشەکانی خێزان وابەستەن بە بەشێک لە چاولێکەریەوە ڕاستە بۆ نمونە ئێمە کەیسمان هاتووەتە لە ژنومێر کێشەیان هەبووە لەسەر گۆڕینی ماڵ لەبەر ئەوەی کە ڕۆشتووەتە ماڵی کەسێک قەنەفەکەی پەردەکەی لە ماڵی کەسێک بووە هاتووتەوە داوای ئەو ستایلی کردووە و لەگەڵ مێردەکە تووشی تەشەنوج و عزیز بوون ئەمە یەکێکە لە گرفتەکان بۆ نمونە پیاو دەیەوێت خێزانەکەی وەکو خێزانی بەرامبەری بێت خێزانی کەسێکی تر بێت کە وەگەڵ بپۆشێ وەگەڵ تەجویل بکا وەک ئەو هەفتوکەوت بکات کە دوجار ئەمەش کێشەی دروست کردووە و سەرسان بووە بە یەکێک لە ئەکتەرەکان بە یەکێک لە هونەرمەندەکان یاریزانەکان کە ناپاکی هاوسەرگیریان کردو ئەمیش بستوێتی تاقی بکاتەوە کە ناپاکی هاوسەرگیری زیاد کردووە و بیرمان نەچێت کە ناپاکی هاوسەرگیری لە کۆمەلگای زۆرێکی بەهۆی چاولەگەریەوەیە و گەنجەکانمان زۆر جار وەکو بەرامبەریان ویستوویانە وەکو گەنجێکی بەرامبەری ویستوێتی کۆچ بکات بە ئەوروپا و ویستوێتی سەیارەکەی بگۆڕێ و ویستوێتی خانووەکەی بگۆڕێت تووشی قەرز بووە تووشی زۆر جۆرە گرفتی دەرونی بووە و یعنی چاولێگەری ژمارەی نییە و چاولێگەری ناتوانیت بڵێ 20 جۆری هەیە 50 جۆری هەیە هەر چەند جۆری هەبێت ئەوەندە گرفت لە کۆمەڵگە زیادەکە بڵێ باش مامۆسا ئەگەر باس لە نمونە تەجمیلکردن زۆر تاکمان هەبووە بڵێ بڵێ فەرموو ئەگەر باز لە بدیلەکانی چاولێکەری بکەین یاخود چارەسەرەکان بۆ ئەنجام نەدانی چاولێکەری بەڕەستان چی وەکو چارەسەر ئەبینن و چی وەکو جێگیرەوەی چاولێکەری ئەبین چاولێگەری مرۆڤ هەمیشە لە چاولێگەریایە بەخواست بێ یان بێخواست بەکار لەسەرکراو بێ یعنی لەسەرەوە بەرامبەر کاری لەسەر بکات یان کاری لەسەر نەکات چین کە ئەوانەی کە مەجای چاولێگەری کەمەکەنەوە بوارەکانی گەشەپێدانی مرۆیی NLP مەجای چاولێگەری کەمەکاتەوە بڵاوبوونەوەی تاکگەرایی لە کۆمەڵگەیە و دروستکردنی کەسایەتێکی بەهێز و تاک خۆی بیر بکاتەوە و تاک خۆی بخوێنێتەوە و تاک هەوڵ بدات بەحرەکانی خۆی سود لێوەربگرێت کە ئەمە هۆکارێک ئەبێت بۆ کەمبوونەوەی چاولێگەری چونکە چاولێگەری دیاریەک نییە قەت بکرێت بنەبڕ بکرێت چەندین خاڵ هەیە کە ئەتوانیت بەهۆی گەشەپێدانی مرۆیی بەهۆی بڵاوبوون کۆرسەکانی دەروونزانی و بەهۆی ڕۆڵی توێژەران و بەهۆی ڕۆڵی دەروونزانان و بەهۆی ڕاگەیاندنکاران و کارکردن لەسەر ئەم بوارە کە ئەکرێت چاولێگەری لە کۆمەڵگایە کەم بکرێتەوە بەڵێ زۆر سوپاس بۆ سورێنەکەم سەرۆکی بەشی کۆمەڵناسی لە زانکۆی لوبنانی فەڕەنسی ئەستەخۆ لە هەولێرەوە میوانمان بی سوپاس بۆ تای زانیاریتان